خوێندکارانی ئەزیز لە خزمەتان ئەبم بۆ ڤیدیۆیەکی تر کە ئەویش لە وانەی دوو بۆ چوار هەیە پرسیاری نۆزدەیە وانەی دوو بۆ چوار پرسیاری چەندمان هەیە پرسیاری نۆزدەمان هەیە ئەم جارە وتوێتی نەخشەی ئێف داتاشراوەکەی نەخشەیەکی ڕوو لە کەمبوونە ئەم پرسیارانە زۆربەی ساڵەکان لە وزاری هاتوونەتەوە ئەڵێ نەخشەی ئێف داتاشراوەکەی نەخشەیەکی ڕوو لە کەمبوونە و ڕوونکردنەوەیەک بۆ ئێف بکێشە کاتێک کاتە دوو مەرجی داوە بە تۆ خاڵی بەهاکانت بۆ حلەکەم من خاڵی بەهاکانت بۆ حلەکەم وتوێتی نەخشەیەکی ئێفم بۆ بکێشە کە داتاشراوەکەی ڕوو لە کەمبوونە ئەزیزی دڵم ئەزیزی ڕوحم هەر کاتێک داتاشراوە ڕوو لە کەمبوون بوو ئەبێ ئێفەکە بکەی بە قۆقز ئەبێ ئەوە بزانیت باشە بەقوربان کەواتە ئەبێت ئەو ئێفە چی بێت؟ ئەو ئێفە قۆقز بێت. ئەوە ئەومان زانی. ئەمە مەرجی یەکەمی. مەرجی دووەمی کوتوێتی ئێف فەتحە گەورەتر بێت لە سفر. هەر کاتێک داتاشراوەی یەکەم موجەب بوو بۆ ئێفەکە ئەبێ بە ڕوو لە زیادبوون. دە بڕۆ تێکەڵاویان کە. ئێستا ئەبێ قۆقزێکی ڕوو لە زیادبوون هەڵبژێریت. ئێفەکە ئەبێ قۆقزێکی ڕوو لە زیادبوون هەڵبژێری. ئەگەر دیقەت لە وێنەی ئێفەکە بگرم هەم پیتی هەشتی دروست کردووە یەعنی قۆقز، هەم پیتی هەشتی دروست کردووە واتا قۆقز و هەمیش ڕوو لە زیادبوونە کەواتە هەردوو مەرجەکەی ڕاستە قۆقزێکی ڕوو لە زیادبوون کەواتە ئێفەکە قۆقزێکی ڕوو لە زیادبوونە. بەڵام خوێنکاران ئەگەر وێنەی داتاشراوەکەی داوا لێکردیت ئەو کاتە پێویستی بە قوپاو قۆقز نیە لەسەر خۆی وەڵام ئەدەیتەوە یەعنی چۆن ئەڵێ وێنەی ئێف فەتحەیەکم بۆ بکێشە با داتاشراوەکەی ڕوو لە کەم بوون بێت یەعنی با داتاشراوەم ڕوو لە کەم بوون بێت ئنجا وتوشێتی چی بێت موجەب بێت واتە بکەوێتە سەروو تەوەرەی ئێکس و ڕوو لە کەم بوون بێت باشە بەقوربان ئەگەر دیقەت بگری وێنەی داتاشراوەکەی کەوتۆتە سەرەوی تەوەرەی ئێکسەوە وە ڕوو لە چیشە وە ڕوو لە کەم بوونە کەواتە هەردوو مەرجەکەی ڕاستە خوای گەورە سەلامەتتان کات. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.